و هەروەها ئەو یاسایانەی کاریمی کوردستان بەرامبەر بە ڕۆژنامە نووسان دەیگرێتە بەر ئایبەپی یاسا ڕێکخراوە یان نا بەڕێز محەممەد ئەقراوی ئەندامی لیژنەی داکۆکی لە ڕۆژنامە نووسان لە هەولێرەوە لەگەڵم دەبێت بەڕێز محەممەد ئەم کاتەت باش جەنابتان وەرواکە لیژنەکەتان ئامەریکیان بڵاو کردەوەتەوەی شەش مانگی یەکەمی ساڵی 2022 ئەمێ بزانم بەراوردە بکەین بە ساڵی ڕابردوووە ساڵانی پێشووتر ئامارەکان چیمان پێ دەڵێن بله زور سپاس بود جناب تو به بینرانی کانال 24 به صراحت یعنی لجنه داکوکی سالانه هر شش مانگ جارک راپورتی خوی به پریس کنفرانس اعلان کاتوا راپورتی امساره که جناب شد باست کرد که اما 22 حالت پیشلکاری برانبری 62 رجنامه نوست کراوا با جورانی که جناب باست کردوا لجنه داکوکی که یکا لجنه گرینگ کان لانجومانی سندگی رجنامه نوسانی کردستان که با جنابی نقیب و که حاکم آزاد و اند برادرانی انجومان همو هول مانده و که اما ام لجنه لجنه چی چالاک بی لجنه چی پیشهی بی که ام آمارانا آمارانی ام شش مانگی ساری 2022 که گودمان 22 حالت برانبری 62 رجنامه نوس اگه مقارنه بکنی لگه شش مانگی آخری سال 2021 تماشا دەکەین یعنی لە نیوەی کەمتر بووە بوو نمونە لە شەش مانگی لە مانگی هەفتەوە حتا مانگی دوازدەی 2022 ئامارەکان 48 حالت بوو بەرامبەری 116 ڕۆژنامە نووس ئەوە وامان پێ دەلێتن کە ئەوە نیوەی عەدەدە نیوەی ساری شەش مانگی ڕابردوویە بەڵام ئەوە نییە کە ئەمە کەمان کردەوە پێشلکاریەکان بەرامبەری ڕۆژنامە نووسان مقارنەتەن بە شەش مانگی ڕابردوو چونکە شەش مانگی ڕابردووی ساری 2021 انتخاباتی هەڵبژاردنی پەرلەمانی عێراق هەبوو دائما لە هەر ئاهەنگ لە هەر انتخاباتێک لە هەر مناسبەیەک دائما ئەبینین پێشلکاری زۆر بەرامبەری ڕۆژنامە نووسان دەکرێتن بۆیە ئەو شەش مانگەی بدایەتی ساری 2022 ئامارەکان کەمترن هیواداریش بین هیوادارین یعنی تەمەنا ئەکەن لەو لوژنەیە کە ئامارەکان کەمتریش بین چونکە ئەگەر مقارنە بکەن لەگەڵ ساری 2021 و 20 یعنی ساری 2038 حالەتمان هەبوو بەرامبەری 315 ڕۆژنامە نووس و دەستگای ڕاگەیاندن کەناڵەکان لە ساری 2021 79 حالت من هبو برانبر 187 روزنامه نوسو مؤسسه اعلامی و چې باس ما کری یعنی 2021 یا 22 امریکان له همو سارکان کم تره هیوادارین ان شاء الله لا اینده یعنی هم همو پیک و کارب کین لا لجنه داکو کی لا قر روزنامه نوسان لا قر دزګای امنیه کان مؤسسات حکومی پیک و بتوانین اما کار چواب کین ک امریکان له هریمی کورستان کین کینو زور با شکایت امریکان به برابر به ششمانگی رابردو سالانه پیشوتر کمی کردو بلام ام امارانی کیستا ل بردستن پی ورکان تن بو هل سنگاندن چیا لسر چبنه ما یکم امارانا ور دگرنو بلاوی دکنو اما لە لوژنەی داکۆکی بەداتە ئیشەکەین ئەوە نییە کە بری ئەمە ڕێکخراوەکەین کە بەو ڕێکخراوە بە عەدەد و بەناو دەنووسین بەدادە بە وێنە لەگەڵ ڕۆژنامە نووسەکان پەیوەندیمان بەردەوامە لوژنەی داکۆکی چونکە ئەمە کە باسیشم کرد لە بدایەتی لقاکە گوتم ئێمە لە لوژنەی داکۆکی کە لە سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستانی سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستان بە یاسا دروست بووە ئەمە یاسای ئەکمانەیە یاسای ژمارە 35 بۆیە ئەو داتانە کە ئەمە لەسەری ئامارانە کە لەسەری ئیش دەکەین داتای فعلی نەبوو نمونە مەثەلەن لێک لە کەناڵەکان 13 ڕۆژنامە نووس دەرکراینە ئەمە کارەچی نوێ پێشلکارەچی نوێیە کرایە ئەمسارە ئەو پێشلکاران نەمان بوو کە دەرکردنی جەماعی بکرێت لە کەناڵەک بۆیە ئێمە بەردەوام لە لوژنەی داکۆکی متابعی ئەو کاران دەکەن بە دوو داتایەکان لە دوو ڕێنما و یاسا و قوانینی سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستان بەڵام ترسی دەترین ئەو حاڵەتانەی کە بەرامبەر بە ڕۆژنامە نووسان ئەنجام درابێت وەکو پێشێلکاری چی بووە هەڵسەنگاندنەکەتان بۆم بابەتە چیە لەگەڵ چ لایەنێکی پەیوەندیدار زیاتر سەبارەت بمپرسە ئێوە پەیوەندیتان دەبێت و لە وتوێش بۆ چارەسەریم کێشانە دەبن بله لرابردو انجمنی سندگار رجنام نسانی کردستان لگل لجنه داکو که چندین سمینار و چندین گفتگو و چندین وارب شد لگل دزگای امنیکانی هر چار پارسگای ارمی کردستان ما کردیا با اسایش و با پولیس و با همه دزگای امنیکان و زور هول مانده یعنی میثاق عمل شرفک بکریتن لبینی رجنام نسان و دزگای امنیکان که اما همو من پیکا ولا سنگرکین پولیس ئاسایش پێشمەرگە هەر یەک لە شوێنی ڕۆژنامە نووس ئەمە هەمومان پێشمەرگەینە هەر یەک لە شوێنەکەی خۆمان بووێ ئەمە دەمانەوێت ئامارەکان کەم کەینەوە
ئێمە پەیوەندیمان بەردەوامە لەگەڵ دەستگەر ئەمنیەکان بەڵام بەداخەوە باسیشم کرد. یعنی ئەمە زۆرمان هەوڵدا پێشکەریەکان پێشکاریەکان کەم بکەینەوە، بەڵام حتا ئێستا نەمانتوانیوە ئەو پێشکاریەکان کەم بکەینەوە. ئەوەش کۆمەرەک یعنی کۆمەرەک ئەسباب هەیە. چ بەڕووی ئەسبابەکان ڕۆژنامە نووس بن، چ کەناڵەکان بن، چ دەستگای ئەمنیەکان بن، بەڵام لە ئایندەوە حسب معلوماتي أمن هيتم جنابي نقيبة وبانجمونة وتنزين سرداني برلمان هريمي كردستانية كردية لقال جيقر وسروكي برلمان دانشتنا لقال دزقاء أميكان دانشتنا كبتوانا يا سي جمارة سيو بينش تعديل شبكينا وبتوانا زياتر كارتش بيشي بكن لدو يا سورين ما كان خزمتي رجنا منوسان زياتر بكنو تندو تيجي برامل يا كابتر بكريتا بلا لكو تعيش دا اقرب كرتي والان بدنا واكا سوشيال ميديا چند رولي هي لا ام تندو تيجي يعني ام بيش الكاريانة كبرامر برجنا منوسان دكريت و چند قرين بله زور سپاس. يعني اما بسیار چی گرنگا چون تعدیلی کینه چون ریخ کینه و سوشال میدیا و چی باسیشم کرد لگه پردامان دوسی جلسه من کردوا لحول داین یا سی جمعه سوی پینج تعدیل کینه و که سوشال میدیا بویتا کشه چی زور زور گورا. يعني اما لو بو مناسبه داوال لدزگای کنال کاندکام دزگای راگاندنا کاندکام يعني تيكل كردن نكن بين كاري سوشيال ميديا ولا بين كاري روزنامه نوسي كاري شي فرق جدايا كاري روزنامه نوسي كاري شي تايبته بيروزو بيشي كاري سوشيال ميديا تعبير شخصي دكاتن بو اما هول ددين ليا سي جمهور سيو بينج كقانون عمل صحفيه تعديلات تدابك ريتن هول شي بجديش لسري كار دكينوا هر واش دوال كانال كان كان كبر روزنامه نوسان كذا كان كاما روزنامه نوسان كذا زغارا كان عقود عمل هبيت قريبس قريبس هبيت عقود عملها بالنسخه لو قريبس انا لانجمن السندقار رجنا مسان هبيت تاكو بتواني ما في رجنا من مسان بباريز زياتر دفاعيا لب كانوا دفاع لك انا لك كانوا تسقارا قاندر كابكين بله برز محمد اقراوي اندامي لجني داكوكي لا رجنا من مسان زور سباس لا هولير ولا قلمان